جا بەسەر ئەوەی کە زۆرت برسی بێ مەعدەت هیچی تێدا نەبێ بەڕاستی خواردن زۆر بێتە مهم بوو بەردەستت ئینجا زرشت و زۆر شتیشی زۆر حازر بەتامە. زرشت بوو طبعا وانیە حازر زرشک کرد و بوو بەڵێ بەڵێ ئێمەش زۆر ئەزانێ کاکە ئەمە ئەمە شیرینی نازانێ وەڵا دینە بەخۆ حەسایتەتەوە من بە مامۆستایەکی برسێتیم ئاوات بۆ هەیە. ئێرە ئێستا هاتووم لە درگام هاتووم ئۆخەی ئەچم نانەخۆم دوای ئەوە چینە سۆچی بەس یاڵا نا ئێستا هات شیرینیمان کرد بە پێتەنەوە مامۆستا گیان. تشتی بیشتان پێ دروست کردم لە یەکێ لە پرۆگرامەکانی لە خۆشتام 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 ڕاستە تشتی بیش لەگەڵ ئەزانم. کاکە حەمە شابان شیوێکی خۆش بوو تامم کرد ئاخری ڕاستە هەی ئەوە لە هاوڕێیەکمەوە فێر بووم برادەرێکی بەڕێزمانەیە لێرە و سڵاو ڕێزی بۆ نێرم ئەو بەو ستایلە فێری کردم ناوی کاک حاجی ئیدریسە دروستمان کرد ئێ مامۆستا گیان ئێستا دوای ئەمە چی ئەکەین؟ بچین ئەبێ بچین بۆ بۆ ساعیدەکە؟ گەرمکردنی بەڵێ بەڵێ لەوێ گەرمەکەین و بەڵێ مامۆستا یارمەتی و ناوێ ماشەڵڵا تۆ بابا ڕۆستا ئەمەوێت بووی دینە گیان ئەی خۆم من بەس.